إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سوپاس و ستایشێکی بێ هەمتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محمد صلی اللە تعالی علیه وسلم. مرۆڤی موسوڵمان کە یەتە ماڵی خودا و دەست ئەکا بە عیبادەت و تاعات، مومکینە سەرەتای دەستپێکردنی زۆر لەزەت و چێژ وەرنەگرێ لە تاعەت و عیبادەتەکانی. هەتاوەکو قوڵ و قاڵ نەبێتەوە لەگەڵ خواناسیەکەیا لەزەت و چێژ وەرناگرێ لە تاعەت و عیباداتی. لەوەچێ هەندێ جار دڵی بێ ئاگا بێ لەو کاتەی عیبادەت ئەکات و تاعەت ئەکا. بابەتێک هەیە لەناو دڵی ئینسانا کۆمەڵێ عیبادەت هەیە. لەناو عیبادەتەکانی دڵی ئینسانا لە هەموویان مەزنتر عیبادەتی خۆشەویستی خوایە جل جلالە. زۆر کات ئەوترێ ئێمەی میللەتی کورد بە تەقلید موسڵمان بووین، تەنها ئەوەندەیە کە باوباپیرمان موسڵمان بوون ئێمە شوێنیان کەوتوین. ئەمە قسەیەکی زۆر هەڵەیە. مومکینە ئینسان لە سەرەتاوە باوک و دایکی ببینێ تەقلیدیان کاتەوە، بەڵام دواتر هەموو دەقیقەیەک خودا ئەبینێ، مەحەبەتی خودا لە دڵیا زیاتر ئەبێ و ئەچەسپێ. بۆیە خوا جل جلالە لە قورئانا کاتێ باسی حوبی خۆی ئەکا لەگەڵ حوبی عەبدەکانا ئەفەرمێ فسوف یأتی اللە بقوم یحبهم ویحبونه، خوا جل جلالە قەومانێک ئەهێنێ کە یحبهم خوا ئەوانی خۆشەون و ئەوانیش خۆیان خۆشەوێ. بۆیە عولەما ئەفەرموون هەر کاتێ تۆ هەستت کرد خودات خۆشەوێ حەتمەن بێ لەلات کە لە پێش تۆیا خوا تۆی خۆشویستووە. ئەبو یەزیدی بەستامی یەکێکە لە پیاوە زۆر عاریفە گەورەکان ئەفەرمێ لە سەرەتای دەستپێکردنم بە خواناسی وام ئەزانی من زیکری خوا ئەکەم. وام ئەزانی من خوا ناسی ئەکەم، وام ئەزانی من خوام خۆشەوێ، وام ئەزانی من بەرەو لای خوا ئەڕۆم. ئەفەرموێ دواتر تێگەیشتم کە پێش ئەوەی من زیکری خوا کەم خوا زیکری منی کردووە. پێش ئەوەی من خوام خۆش بوێ خوا منی خۆش ویستووە. پێش ئەوەی من خودا بناسم خودا منی خەلق کردووە و باش ناسیومی. پێش ئەوەی من بەرەو لای خودا بڕۆم خودا ڕێگەی بۆ مسەخەر کردووم کە بەرەو پیری بڕۆم. بۆیە ئیمامی غەزالی ئەفەرموێ، اسعد الخلق فی الاخرە اقواهم حبا للە، بەهێزترین کەسێ، خۆشبەخت ترین کەسێ لە قیامەتا ئەو کەسەیە کە لێرە خۆشەویستی بۆ خوا جل جلالە زۆر بووە و زیاتر بووە. ئەم عیبادەتە دڵیەی کە لە ناخی ئێمە هەیە بۆ خودا، کە لەم ڕەمەزانە شەوێک هەڵئەسیت و کەمێک پارشێو ئەکەیت و هەتا ئێوارە هیچ شتێک ناخۆی بەبێ ئەوەی هیچ کەسێک ئاگای لێ بێ غەیری مەحەبەتی خوا هیچ شتێک نیە پاڵ بە ئینسانەوە بدێ. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە حەدیسێکی قودسیە ئەفەرمێ لە بابەتی ڕۆژووە مەلائیکەش ناتوانن ئەجرەکەی بنووسن و پاداشتەکەی بنووسن. ئەفەرمێ والصوم لی وأنا أجزی به، ڕۆژوو بۆ منە من خۆم پاداشت ئەدەمەوە، ئەوەندە گەورەیە چونکە بابەتی حوبی تیایە، هەموو لەحزەیە ئاگات لە خوایە، هەموو لەحزەیەک بیرتە لە بیری ناکەی، ئەزانی کە تۆ زمانی خۆتت گرتووەتەوە و سکی خۆتت گرتووە لە پێناوی خوا جل جلالە. ئەزانن ئەهلی ئیمان خۆشەویستی خوا لە دڵیانە لە پێش هەموو شتێکەوەیە. ئەگەر خۆ ئەم خۆشەویستیە نەبێ بەڵاکانی خوا ڕوویان تێ ئەکا. مادام بەڵاکانی خوا بەسەرتانەوە نیە ئەی عەبدەکانی خوا تەئکید بن کە ئێوە حوبی خوا لە پلەی یەکەمە لە دڵتانا دانراوە. ئەفەرمێ قل ان کان آباؤکم ئەگەر باووباپیرتان، کوڕەکانتان، براکانتان، خێزانەکانتان، عەشیرەتەکەتان، ئەو ماڵ و دارایی پێکەوەتان ناوە، ئەو بازرگانەی ئەترسن لە دەستی بدەن، ئەو ماڵانەی کە بوونەتە شوێنی ئارامی و پێی ڕازین. ئەفەرمێ ئەگەر ئەمانە هەموویان احب الیکم من اللە ورسوله وجهاد فی سبیله فتربصوا حتی یەتی اللە بامره ئەگەر ئەمانە هەر هەموویان لە خودا لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە جیهاد و تێکۆشان لە پێناوی خوا ئەگەر ئەمانەتان زیاتر لەوان خۆش بێ چاوەڕێکەن کە خوا عقوبەتان ئەدا و ئێوە ئەگۆڕێ بە قەومێکی تر ئێوە لا ئەبا و گەلێکی تر ئەهێنێ. ئێمەی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم ئوممەتێکین بە حوب و خۆشەویستی ئەژین. هەموو ژیان ئیمامی غەزالی فەرمێ سوننەتی کەون و ژیان ئاوایە هەمووی لەسەر مەحەبەت ئەڕوا. ئەفەرمێ هەموو بێچوەکان ئەبینی بە مەحەبەتەوە لەگەڵ دایکیانە ئەژین و دایک بە مەحەبەتەوە لەگەڵیانە ئەژی. ئینسانیەت بە مەحەبەت لەگەڵ یەکترا ئەژی. وەڵاهی ئێمەش هەر هەموومان بە مەحەبەت لەگەڵ خوای خۆمانا ئەژین. خۆشەویستی خوا جل جلالە پاڵ بە تۆوە ئەنێت باشترین و جوانترین کردەوە بەرزکەیتەوە ڕازی نەوی بە کردەوەکەت ئەزانی بۆ نوێژ ئەکەیت و هەندێک جار لە دوای نوێژەکەت بێتاقەتی ئەترسی لەوەی خۆشەویستەکەت لێ قبوڵ نەکردبی لێ وەرنەگرتبی. بۆیە ئەم چێژەی کە لێرە هەیە لە محەبەتی خوایە جل جلالە لە شتێکی ترا دەستمان ناکەوێ. بۆیە ئیمامی ابن القیم جەوزی ئەفەرمێ مساکین اهل الدنیا خەڵکی دنیا زۆر مسکین و داماون خرجوا منها تیایا ڕۆشتن بەجێیان هێشت وما ذاقوا اطیب ما فیها جوانترین و باشترین و بەتامترین شت کە تیایا بوو لەزەتیان لێ نەکرد کە بریتی بوو لە مەحەبەتی خوا و شەوق بۆ لیقای خوا و گەیشتن بە خوا جل جلاله. ئا ئەم مەحەبەتە لە دڵا چۆن دروست ئەبێ؟ بە چی گەورە ئەبێ؟ بە چی پەروەردە ئەبێ؟ ئەمە دارێکە لە ناخی تۆیا نێژراوە، چۆن ئاوی ئەدەی، چۆن پەروەردەی ئەکەی، چۆن دروستی ئەکەی؟ هەتا مەعریفەتت بە خوا و دەسەڵاتی خوا زیاتر بێ مەحەبەت لە دڵتا زیاتر ئەبێ. لە هەموو جوڵە و حەڕەکەیەکتا ئەچیتە دەرەوە گەشتێک ئەکەی، سەیرانێک ئەکەی، دارێک ئەبینی، هەر شتێکی جوان کە تۆ سەرنجت ڕائەکێشێ لە پشتەوە سەیری خودا بکە جل جلالە چ دەسەڵاتێکە ئەمەی خەلق کردووە. جوجکەیەکی بچووک ئەبینی لە هێلکەیەک یەتە دەرەوە و ئەم هەموو جەماڵ و جوانی و کەماڵەی پێ دراوە. ئەبێ تۆ لەمەوە چی فێر ببی، چی بخوێنیتەوە، هەموو جار ئەبێ مەعریفەتی خوا لە تۆیا زیاد کەی. بۆیە ئەفەرموون ئینسان هەتاوەکو عومر بکا ئاشنایی بە خوا جل جلاله زیاتر ئەبێ، لەو نزیکتر ئەبێتەوە. ئەفەرمێ حەسەنی بەسری من عرف ربه احبه، واللە هەر کەس خوا بناسێ ئیلا خوای جل جلاله خۆشەوێ. چەنێک سەیری ناو و سیفەتەکانی خوا ئەکەی جل جلاله زیاتر خۆشتەوێ. ئێمە هەر هەموومان ئەم هەموو جەماڵ و جوانە لە ژیانا ئەبینین کە خوا پێمان عەتا ئەکا، هەموو جارێ بێ مەعریفەتی خوامان زیاد کا و حوبمان بۆ خوا زیاد کا. کردە کردەوە چاکەکان ئینسان چەند زیاتر بکا، چەند خۆی ماندوو کا زیاتر، ئەوەندە مەحەبەتی زیاتر ئەبێ. ئیمامی غەزالی ئەفەرموێ، المحبە شجرە طیبە، ئەفەرموێ ئەو مەحەبەت و خۆشەویستیەی کە تۆ هەتە بۆ خودا دارێکی بۆنخۆشی چاکی جوانە، ثمارها بەروبوومەکانی ئەم مەحەبەتە لە کوێ دەرئەکەوێ، یظهر فی القلب واللسان والجوارح لە دڵی تۆیا دەرئەکەوێ، لە زمانی تۆیا دەرئەکەوێ، لە کردەوەکانی تۆیا دەرئەکەوێ. تۆ دڵت چەند وابەستەیە بە خواوە جل جلاله؟ چەنێک زمانت خەریکی زیکری خوایە جل جلالە چەنێک زمانت تەڕ کردوە بە زیکری خوا چەنێک کردەوەکانت لە حزوری پەیامەکەی خوایە کارەکانی ئیلاهی جێبەجێ ئەکەی لەسەر ئەوە لەسەر زەویە و ئارامی ئەبەخشی بە دەوروبەرەکانت بۆیە ئەبێت زۆر ئاگامان لەم بابەتی مەحەبەتە بێ کە یەکێکە لە عیباتە زۆر گەورەکان لە ڕەمەزانا زۆرتر ڕەنگ لە ئێمە ئەداتەوە مەحەبەتمان بۆ خوا زیاترە، کردەوەی ساڵحمان زیاترە، گورج و گۆڵترین، لە مزگەوتەکانا تەواجودمان زیاترە، لە تەڕاویحا زیاتر ئەبینرێین، بە زمانی بەڕۆژووەوە پاساو ناهێینەوە بۆ ئەوەی بەڕۆژوو نەبین، بەڵکو پاساو ئەهێنینەوە بۆ ئەوەی بەڕۆژوو بین. چەند جار کەسێک ئەبینین نەخۆشە، پێی وتراوە بەڕۆژوو مەبە. کاتێک کەوا ناتوانێ بەڕۆژوو بێ فرمێسک هۆن هۆن بە چاوەکانیا یەتە خوارەوە ئەزانێ قوڕبی خوا نزیکی لە خوا مەحەبەتی خوا لەوە لێی کەم ئەبێتەوە یان کەسێک کەوا ناتوانێ سوژدەیەک بەرێ لە بەردەم خوایە پشتی توشی ئازارێک بۆ ئەبێ چ ئارامیەکی هەبێ کاتێک کە ناتوانێ سەر بخاتە زەوی بۆ خوا جل جلالە ئێمەی ئەهلی دین بە حوبەوە ئەژین لەگەڵ خوای خۆمانا ئەخەوین، هەڵئەسینەوە، ژیان ئەکەین، لەناو موسیبەت و بەڵایا ئەبین، لە دەرەوەی موسیبەت و لە فەڕەح و خۆشیا قەت خوا لە یاد ناکەین. ئیمانداران لە کاتی ناخۆشیا خوا لە یاد ناکەن، لە کاتی خۆشیا هەر خوا لە یاد ناکەن. بۆیە ئەفەرموون یەکێک لەو شتانەی کە مەحەبەتت بۆ خوا ئەبێتە عەلامەتی مەحەبەت بۆ خوا لە دڵی تۆیە ئەوەیە لە موسیبەتا تۆ چۆنی لەگەڵ خوایە جل جلالە. عامری کوڕی عەبدولقەیس ئەفەرموێ، ئەفەرموێ خوام جل جلالە بە شێوازێ خۆش ویست حتی هون علی کل مصیبە هەرچی موسیبەتێ ڕووی تێ ئەکردم بەلامەوە زۆر ئاسان بوو زۆر سووک بوو زۆر سەهل بوو ئەمزانی کە ئەمە خوا جل جلاله منی بەسەر کردوەتەوە حتا موسیبەتەکەت قورستر بێ زەحمەتتر بێ لە ژیانە خوا جل جلاله ئەوێ تۆ لە خۆی نزیکتر کاتەوە ئەوێ گوێ لە دەنگت بێ گوێ لە پاڕانەوەت بێ. ئەزانن زۆرێک لە موسیبەتەکان کە ڕوو ئەکەنە ئینسان خوا جل جلالە ئەیەوێ ئەم عەبدە بەم موسیبەتە گەورەکە تاقی ئەکاتەوە لە خۆوە نزیکی کاتەوە مەگەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەرچی موسیبەتی ئەم سەر زەوی ئەبینی هەمووی بەسەر خۆشەویستا هاتووە لەوە ئەچێ لە شعری کوردیا زۆر باسی کوڕ مردەیی و کوڕ گومکردەیی کراوە هەموو ئەوانە لە پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕەنگی داوەتەوە. کە تەسەور کە هەموو کافرانی قوڕەیش پێی ئەڵێن ئەمە دوا بڕاوە وەچەی نیە ئیتر لە دوای خۆی خوا جل جلاله سێ کوڕی پێ عەتا ئەکا هەر سێکی لێ وەرەگرێت. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو هەموو موسیبەتە کە بەسەریا هاتووە بیرکەنەوە پەیامێکی ئەوەندە عەزیمی هێنابێ دوای 1400 و ئەوەندە ساڵ ئێستە تازە برەو بدا کەچی بەردباران بکرێ و خوێن بە قاچی شەریفیا بێتە خوارەوە. ئێمەی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم بە حوبەوە ئەژین حەتا موسیبەت زیاتر ڕوومان تێکات زیاتر لە خواوە نزیک ئەبینەوە. ئێمەی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئوممەتێکین ئەگەر لەحزەیە حوبی خواییمان لێ ببڕێ هەست بە ژیان ناکەین هەست بە مردەیی ئەکەین. بۆیە ئەی ئەهلی مەحەبەتی خوا جل جلالە زیاتر ئەبێ جوهد کەین تایبەت لەم بەشەی ڕەمەزان کە ماوە بەرەو ناوەڕاستی ڕەمەزان ئەڕۆین. ئەبێ ئیشێکی زۆر گەورە بکەین بۆ خوا، کارێکی زۆر گەورە بکەین، لە ئەواخیری وداعین ئەبێ زۆر بە جوانی مامەڵە بکەین لەگەڵ ڕەمەزانمانا، بیکەینە مایەی مەحەبەتی خوا و نزیکبوونەوە لە خوا جل جلالە، ئەبێ ئەهلێک بین، ئەهلی دڵ بین، ئەهلی ڕۆح بین، ئەهلی خواناسی بین، ئەهلی مەحەبەتی خوا بین، ئەهلی زیکری خوا بین، ئەهلێ بین کە خوا جل جلالە لەناو مەلائیکە شانازی کا بەم عەبدانەی کەوا لەسەر زەویا بۆ ئەو بەڕۆژوو ئەبن و تاعەت ئەکەن و خواناسی ئەکەن. خوایە گیان وا ئێمە لەم مانگی ڕەمەزانە بە دڵ ڕوومان کردۆتە تۆ یا ئیلاهی لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە لە گوناهەکانمان ببورە تو گەورەی خۆت خوایە مەحەبەتی خۆت لە دڵمانا زیاتر کە بمانگێڕە لەو عەبدانەی کە ئەوان تۆیان خۆش ئەوێ و تۆ ئەوانت خۆش ئەوێ، یا ئیلاهی داوات لێ ئەکەین کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە، ئیلاهی ڕەزامەندی خۆت بەسەرمانا ببارێنە، بمانگێڕە لەو عەبدانەی یا ئیلاهی کە لێرە بە دڵ عەبدایەتی بۆ تۆ ئەکەن، ئیلاهی بمانگێڕە لەو عەبدانەی بە شەوقی لیقای تۆوە لێرە ئەژین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببورە، لە گوناهی خێزان و مناڵ و وەچەکانمان تا ڕۆژی قیامەت ببورە، لە گوناهی مامۆستا و قوتابیمان ببورە، لە گوناهی هاوشاری و هاوماڵی و هاولادێییمان ببورە. یا ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە، لە مردوو زیندوومان ببورە. دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان فەسڵت بۆ گۆڕین بە فەسڵێکی تر هانامان بۆ لای تۆ بەرز کردوەتەوە یا ئیلاهی چۆن ڕۆژگارەکەت بۆ گۆڕین یا ئیلاهی داوات لێ ئەکەین ئاوا دڵ و دەروونمان بگۆڕە بۆ خواناسی و تاعەت ئاوا بەرەکەت بەسەرمانا ببارێنە ئیلاهی بیرەکانمان پڕ ئاو کە کانیاوەکانمان هەڵقوڵاو کە بەرەکەت بەسەر باخ و بێستانمانا ببارێنە بەسەر زەوی و زەرعاتمانا ببارێنە بەسەر مەڕ و ماڵاتمانا ببارێنە. بەسەر بازاڕ و کەسابەتمانا ببارێنە، یا ئیلاهی داوات لێ ئەکەین بەرەکەت بەسەر مەعاش و بەسەر ژیانمانا ببارێنە، ئیلاهی داوات لێ ئەکەین لەگەڵ بەرەکەتا بمان ژیێنە، لەگەڵ بەرەکەتا بمان مرێنە، توو گەورەی خۆت ژیانمان پڕکە لە ئارامی، ماڵمان پڕکە لە ئارامی، دڵمان پڕکە لە ئارامی، گۆڕمان پڕکە لە ئارامی، وڵات و نیشتیمانمان پڕکە لە ئارامی، ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم پڕکە لە ئارامی. خوایە ئەم عەبدانە هاتوونەتە ئەم ماڵەی تۆ، ڕوویان کردۆتە ئەم بارەگایەی تۆ، ئەمانە ئەهلی سوجدەن لە حزووری تۆیە، ئەمانە ئەهلی ڕکووعن لە بەردەم تۆیە، ئەمانە دەستی زەلیلی دوعا بەرز ناکەنەوە تەنها و تەنها لە بەردەم تۆیا نەبێ، دە یا ئیلاهی دوعاکانیان گیرا بکە، ادعوا اللە وانتم موقنون بالاجابە.